هاوتای زۆر هاوڵاتی تری ئێران ئەم کوڕە کوردەش بەشێک لە ئامادەسازی خۆپیشاندانەکەی بەردەم کۆشکی سپی کوردانی ئێرانی گرتۆتە ئەستۆ. وەک زەمەلێشی پڕ لە هیوا بۆ ئێرانیەکان، ئەویش پەرۆشە بۆ بەشداری بوون. بێگومان هەمومان دەزانین هۆی وەی کە تا ئێستا ئەو خەباتە ئەم ڕاپەڕینانە کە لە پێشتر بەڕێوە چووە بە ئاکام نەگەیشتەوە یەک هۆی سەرەکی هەبووە، یەک نەگرتن، یەک نەگرتووی. هەر کات کوردستان دەستی داوە بەمانگرتن و خەبات پێیان کوتوین ئەوانە جیای خوازن تە زیێتەڵەبن. هەر کات لە تاران یا لە شوێنەکانی دیکە بووە، ئێمە کوردیش زۆر جار کوتومانە ئەوانە خۆ دەردی ئێمە باس ناکەن، ئەوانە ئەگایان لە کۆڵبەری ئێمەنیە، لە ژیانی ئێمەنیە. ئەو جارە هەواهەنگێک و هاودەردیەکی لە ناو هەموو گەلانی ئێران، هەموو ئاینەکان، هەموو ڕەگەزەکان و نژادەکان و هەموو حیزب سیاسەکاندا هەیە. ئەویش مەسلەی مەحسا یاژینای کوردستانە. دەڤەری واشنگتن بەردەم کۆشکی سپی خۆپیشاندانی کوردان لە نزیک ئەویشەوە لە دووپانسی کۆبوونەوەی فارسەکان. ڕۆژێکی پر جوم و جۆڵ لە واشنگتنی پایتەختی ئەمریکا، نەک تەنها ئێرانیەکان، بۆ خەڵکی دیکەش. بۆ هێنانە ئارایدە دووەری بکوژانە ژێران ئەمینی و هەموو ئەو کوردانەی تر کە بە دەستی ڕژیمی ئیران کوژاون، لەگەڵ خێزانەکەم و هاوڕێی کوردەکانم هاتوین لێرەدا کۆبوونێتەوە لە دژی ڕژیمی ئیران. من کچێکی کوردی ئەمریکاییم، ژینە کچی شارەکەم بووە سەقز، بۆ ئەوە لێرەم کە دەنگی میلەتەکەم بم. خەڵکەکەمان ساڵەهای ساڵە خەبات دەکەن. ئێستا کاتی ئەوە هاتووە دەنگ هەڵبڕین، ئەگەر ئێمە نەیکەین کێ بۆمان بکات؟ ئەمە ئەوروکانە لێرە خەربوونەتەوە کوردانی دەوروبەری واشنگتن بۆ پشتیوانی لە ژینە ئەمینی، بۆ پشتیوانی لە هەموو ژنەکانی کورد. بەد ئەو سەرهەڵدانە یانی سەرهەڵدانێکی بێنمونە بوو. هەموو فارس، کورد، بەلوج هەموو پێکەوە بێ فەرقی جودایی ناوچە گەرایی ملیەت گەرایی هەمووی بەشدار بوو. جماعات خەڵکی دەری هەموو کەس بزانن، حەز بکەن، شعور بکەن، ئەوە کچەوە بیت، ئەوە خوشکەوە بیت، ئەوە دایکەوە بیت، ئەوە ئیرۆ هاتە سەری ماڵا بابێ مەحسای بێتە سەری بەوادی چێت ئەحساسێک هەبیت. ڕەنگە جێگەی پرسیار بوو بێت لەنێ خۆی ئێران ناڕزایەتیەکان یەک ڕەنگی سەرتاسەری گرتووە کە چی لە تاراوگەوە نەبوو. ئەمڕۆ لە واشنگتنیش دوای ئەو پەیامە کەوتی بوو. ئەمە بزاوتیشی نیشتیمانی لە ئێران ڕوودەدات. لەم کاتەدا کە من لەگەڵ تۆ دەدوێم ڕژێمی ئێران لەسەر شقامەکان خەڵکی سیڤیل دەکوژێت. ئەم کۆبوون و جەماوەری ئەمڕۆ هەموو نەتەوەکانی تێدایە، کورد و فارس و بلوژەکان و پارتە جیاواز جیاوازەکان و ئێمە بۆ خۆمان کەسانی سربەخۆین. هەرزوو خۆپیشاندانەکانی نێوخۆی ئێران پێمی یەکگرتووی خۆیان ڕاگەیاند. ئەوەی ئەمڕۆش لە دووپانسیکی واشنگتن دەیبینی بەشداری هەمە چەشنە و ئاڵا و ڕەنگی جیاجا. بەڵام هاوخەمن یەحیا بەرزنجی، دەنگی ئەمریکا، واشنگتن.